زور معلوماتي زیاتر شیا لون من پید دریم چه زرده شی کرد. او زور گرینگ بوده ما براسی. پس یوا داریم با بالگو. چون ما براسی کار سر بالگو. با بالگو اقصد دگا کم لچیش کجرا و لچیش یان فردا و چیش یان لباتی گفتیم. اما او زور خوشحال بین زنیری من بیتی. یوا داریم اما براسی او زنیری من به که بو خال گرینگ. آه بس تو سند تو ارگز دگا بی دگا مبکه نیوا. ابی پاره من لچی ور گرین. اتو دزان لچی لوده. حالا اگر باسی او کیسه بکنیم مگه پاره لیکی تی ور گرین. دی خودش یکی تی. اگر وابی حاو حزبی. خواه کریم مذا خوش شد استادی شرط. باشه کار کنن کاتی کشور. کسکو دزانم شهاب رشید اسحده پیم درن هنر رشید آقای آوا دزانم زردش چه کشتی و کوکو جراو چونیشان فردا. آها باشه او کسی برادری تو بود او کوپیشتر من هر ناسیوت. برادری سه خزمی خویتم نیزیک. آها دی تاو کات با ورد زنیت. هم کاتو باش سر مسافر. باشه که مثلا کاتی اقساب کن. آه كاتم هي خصيب كن بس بيش هي تفاصيله كي ورقلين طبعا يعني بعمل هم كده شيء اتفاق خوب كن زور جاك أمن هو كي مورقل كهم وش تكسر له بس كمل السري حتى بني بمعلومات هو كوه كونيا أوكي ولا كي ورقلتو كر أو معلومات هو بدنا شو كمين زينة تكون فيها آه ما بس هي كي تيه ذيك شو نية بس تكتب وين أمان خوم لای جانی هم که تلفنی بود. لای چه بود؟ اما جیپی که بس شرط نیه تفاصیل بله. او کوی ما. لو او شخصی که او چی شکرد؟ اینی شخصی که کشتیان او شلی شکابو. نه نه که بدستی خو کشتی. آها یعنی تو لگل او کسا او چه تلفنی بود کرد پل ما که؟ که اگر من بتونم چه تلفن؟ نه نه مقصدم بس تلفن که بور مالی فلان تلفنی امپیو کرد اولانی که وشته راست بر آوا. بالفعل، بله. آه، تلفونی هم بکر، آو شونی که بر آنی او کسانی که دل تیرور کردن که هابون که تیروری کات، با ماست آواه. بله. آها، زور باشه. خود لیو بو شاید یجی. شاید مو. زور باشه. یعنی تو علیت بکوچی سرکی نک آوانی که باش در بول ل تلفونی بکر آوا تو شایدید. بالگیتی. بکوچی سرکی که تکلیف هنگ کرد دو کسی که شن لگ نرفت. آها. هر دو کسی که شناسی تبعن برادر من هر دو کن یعنی سه کس بون بو قصه که تو لیکید بلگت لسه دانه سه کس بون بجل حیمه اکان یعنی بس لو سه کسی و زیادر حیمه اکان نشان نیان دزانی چی واسن با نیشان با نیشانش بس سیاره من بوین سیاره خوشن بردو ماره امنیان لپ امنیان بس سیاره من رویشتن دوائه سیاره من یعنی نو دهیره کهی که ایشکه این کرد دوایه گوتیان سیارکه استفران کس لد دینی تو یعنی سیارکی تو امر با او کشت نکه؟ نه سیاره منی امر تتا پیچونه نو دایره چون که مرد سرمان پیک او بود زور باشه تیه کم یعنی اونم بلگکان با قوه تا برو باش دکی که تا تا تیه کشتی امر تقلیتی یک عشره تی دکم که باشه زور باشه امنا تو بری من حیای خون بپاره بگورمو نه مقصد من براسی دنیا بونه ویده براسی دولارم خواردی و رویشتی و حاتی تو امن مبستم بیا بونه ونیم مبستم هوای چکو کجره کونه کجره زور با سیکن تنزیر که براو شیکو کامن شایدم لسر و قصه حتی دشمرم ده قبرم دنی کس معلومات نده ده کس اگر حزبیش بی کس معلومات نده تا کس بلاش والا من زور معلومات بید را با بلاش لونمونه جیب ده براد لونمونه است امن تلفون شروع شخصی بکم اوی دغه د ابوکه او زلامه انا حواله کړی بروکه بس په بریمه من او د کوم له اني 2 مليون ډالر ده بر حال کا کی جان انسان تو او وای کتی گیشتین تو په ویډیو د حساب ومن کی به تایبت پښ مدری الله ور د کار کی اشکرا کی بو جوړی کی اماجو فکر کما وکړ من څنګه پاره بم په توله برانبره تای چنه کی والله تو ځانیا تو له خود سن دی له خود را ده والای که اکنون من واتی گشتم باید سرتاش بیام وقتی تو توی بالگام لایه ویدیوم لشتیوام لایه وقتی مثلا رنگ دنیا گدی کامنتی پاراست نی لایه او کو دنگ او کو نوسرا او کو ویدیو شتانه کی زور با قوت بیه او کو آنی دزگام خبراتی کن من واتی گشتم جای سه کس تو باسی که الیم خوام دیم قصه کم و صاحب قصه خوشم لبابم تا حدیک آگه دارم حدیک او قصه نه که آگه دارید هسه هم قصانی که بو منیه که ابو زوره با چه نکه من افروش؟ والا تو دزانی بخواه والا برای من بیشتی پیه بلیم حتا ایسا معملی وام نبو لگل کسانی اول بلیم قصم بوب که پاره دلیم والا ای برام
جيبدي فرمو ومن إفسا فيديو اكتو دنيرم اي قسم دقا كراي داري ورو سد داري لدنيا يلو دكاين شون كتزانن نو فلي مالا لكنام يعني چون برابكين كبالة پارستنو كاري كردو چكتو ناوين يالي بوم علي فلاني كوري فلان او کسی کشتو او کابره هات اصلا شاشو تیشتیوانی او کاتیم چیپ کن هم پارکش من رو هم پایش من اتو اگر کابره هات اصلا شاشی اگر اتو منبلوم بس مثلا سل دست سر بنیریم من سنشتای لوتو دنیرمو آخر چون بزاین تو این نری تو آخر تو سیر که کاتی اونر تو علی من پاری سو حفظ دفتری افریتی که محرک بردو نم دعواتو چون بزاین توش او پاری من آب باشه انگولو لواز عادز زبان که انسان کراستی خوی بره نه نه خود دست خوش به کرازگوی لوشتانی که کردوته و نالین عیبه پس به حکمی اوی که الان اما متمانه ایک نیره نیوان مانه یکتر باش نه ناسی ما بسم او بو ای چپکم که اگه بون والای نامن دگم اوروپا نه توش دگه استیمانی چپکم والای بلین چیه بیتو قصه بکی بو ما بچنک ابر حال بو جوری که یکی بچنک بو مانه که ویدیوی گوی قصه بکی بس بانی ابی بر پسارتیل گریه ابی بلی من هیچ زختی کم لیه نکره آدواتی پروتیس شاشه بله والا پاره هم پیده هم بسی جیب دی باتی بگیرم فرم من که دستم پیه که زنی سیزاریم چیلی داریم من ناوم شهاب رشید اسحدا ناصرام با اونر رشید آقای لزیر هیچ فشاری لزیر هیچ قواتی که نتوانی زخط لمن بکا بحوریتی خوم ویشتیتم کسی او گنز جوانی اشکرا بکم که چیو چیو چی کشتیتی بفرمانی چیش کشتیتی هر کسی چی حاشایش لیب که دتوانم راست خوب اسمانال سایی بریم دروی دکی اگر مسعود بازنانیش بی فرانه دقی فرانه ساعتی تلفون لو فرانه شخصی که او دو شخصا شد دکی نارزن سیاری میشین بر سیاری منیان لنا او دایری بزی هشت سیاری خوان سیاری منیان بسایی قشیلو من نارزو چون او ایشان که زوک میته کشان فردا لو ایوارشات اینو پیک و چون لشیراتون دانشتی پیک وش من خواهد نویش این اگر نوی یک یک شخص من این بزنم من کوری اصحاس کت نیم باشه هر نوی یعنی یان وینش من دیتی بول مون وینی شخص شخص کن؟ بله وینی شخص کن؟ بله آنی کشتیان؟ بله آنی که لگل تو آبونو کات کتو باسی کرو تیه که بوینه تو دواتی سهری تویش هم برده یعنی ما بس ما انسان واقع بیده که یک ما بس تطمینی او روزه که پیک او بوینه یعنی نه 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 بوما تو علی بوما علی هیوا سردشی کشت ابی رسمی هیواش من بیتی یعنی بزنی هیوا نوی هیوا همیه ما رسمی هیواش دادمه آه بوما رسمی هیواش دادمه اما طبعا هیوا نمونه که بوی که باشته بکی زور چه کرد؟ اسمی هواش تدبنی اه بم شازه که سب تیگیشتین لپینش خلاف یکا تو قصه یکی تو رسمکان شده به ایم و همش دواتر رسمکان سب ویدو که دانه نیو تو به نانشانی خود تو قصه یکی تو همش تشاعتیه دی تو عنی وکو خود نواز اکاوید اه بم شکلو شیو با چنک او قصه من بو کهید والله ازانی که من ازانی که من بوی پر تخصومت دستی تو چون که تو قصه یکی حساب که تو اوتومبیل که پیه بم نفروشید من الان که اوتومبیل با چند پی فروش با خواهی اوتومبیلی اتو راست من مکسراتم زور بلا دنیای بس اشتا برای خود نناسی من انسانشی حرم با دستی خوم خوم پی گیان دیه با دستی خوشم لنا حولی ری تعدائی ماری ملا مصطفان کرد زور باش اصلا چون چی بکن کرد کن با؟ چون رب کرد؟ والله تو تزانی تو والله من نازم از این چه من بخوای گوره تا ایسا هیچ جور معامله چی هم نکردو امش که یکم لپیناو اشرا کردی او کیسا تا او تاوان بارانا براسی به ناظرین بخل گرچه نبای خلق اشکره یک کمان بون بس ایتر امانه با بلگا با دی کومن بی سلمنین او تاوانت او با دی زبردر خونه نکرد که گناه و گنزی که ارزکار بو اوان لکرد تو تزانی لسه چین ولی کرد؟ لسر پوست یک بو که کرده بوی لروجنامه یکا که ایوه خواست اخر تای هر لسر او کرد ای لسر چی بو؟ نه والله غلطی هر افتا غلطی ای لسر چی بو؟ لنمونه لسر اوی بو لمدریسی با شخص چی گود بو تی انگور جنی لسورانیان نخواستن لو نمونه افتا ام به مداخوازی خوشی تو دم دهی؟ با چی بو تو با شخصا؟ ما بسی چی؟ او شخصا که هاتی که هاتی فی اتفاق من که راست خونه او شخصا شد دادمه و پیشترم لسر اوی او شخصا تیرور کرد عیب لو تو لسر او موارد عیب او شخصا تیرور کرد
ئەها تێگە مەزامەڵێکی بەرحاڵ شخصێکی گرنگ ناو بنەماڵی بەرزانی تۆ قسەی تۆلەیەکی تاو تێگی زۆر چاکانی خۆی ڕوبەڕوو پێوتووە ڕوبەڕوو لەناو زانیشت بوو لەناو کۆبوونەوەی زای کۆی ئەها تێگە مەزامەڵێکی زۆر چاک کاکی جانداد بینە سەر بابەتەکەی خۆمان قسە لەسەرەوە بکەین ئێستا ئەم شکلوشەوەی کە تۆ داوناوە چەند بە خاڵ تاتیە لە ئێمە داوا بکەیت ئەوانە پێمەدە باشە ئەم ساعەرەکە دەدەمێویست تەلفۆن کۆ تەواوی تەفاسیل دەمێ نەشتویست ڕاستی لێگەڕێ پێنج دەفتەرم دەوێ ڕاستە قۆمت لەواشکرا چەندێک تەوێ پێنج دەفتەرم دەوێ ڕاستە قۆمت لەواشکرا ئەم پێنج دەفتەرە لە پای چەند دقە قسەکردنی تۆ تەمان والله چند دقت پی ولا حسکنی ساعتی ساعت کد بس حقایت لوکا ناخر ده باوردی باوردی قصه اکی باوردی یعنی با پل پل نه تا با شاز اکی زول لسر خوک وای خوش تکانی بینی به بچه خود چون اگری تو احابو من بیست حق سیده والله دتوانی اتو جب ده دتوانی پیوندی بکیوا بکیوا تلفونی رو برو را گره رو برو امون قصه دگاه کم شوالم لیب کن زوابتن آها اوشتی که او بیروکی گی چاک اوشت بیت ای چی دیکە و لایە بەڕاستێکگە هەشتێکی دیکە و لایە ئەمە ئامادەین لێوکردن نەکرد و بابەت نانە مەقسەدم ئەگەر هەر دیکۆمێنت و بەڵگەیەکی لایە لەسەر بنەماڵی بەرزانی ئەتوانی بەیمێ بفرۆشی جا هەشتێک بێ بەس بەڕاستی بەڵگە و دیکۆمێنت بیانی شتی بە قۆت هەلێگە بەمیان بۆت بیفرانە شەخسەی ببە ئەو هالی بکە ئەو هالی بکە ئێستا ڤیدیۆ دەدەمێ بە قسەی فران کەسشم وەلێک کردیە ئێ فران کەسش گاسی کردیە 5 ملیۆن دۆلاری ئیسلاندیە شخصكش معروفة لهوليرة هم الدنيا دزاني يعني دي كومنتي لا على سرم بابا تانا كروتا تا. فيديو مو يا فيديو تدريت اشتي خراب يعني لو كسكر دو كرو خوش كداش ينغا با فيديو بز جني روان بارزاني هشتا دفتري لسا باش بو بس اوه شعبان ومسرور بس ما شعبان ومسرور 5 مليون دولار يعني لسا چه خوان حساب که پاری کروسان بده سیانو چی پا محتاج و احتیازون بطاید؟ اشتیوانی اکا که وانا نیان دیتی لحبونی هات لنبونی هاتی نسابونی اگر استا 250 تبی ای دوی 150 بده اوان یعنی تیر نابن لپار کو تیر دبن که که وانا ناو خوان هم قلبی هن مشاکل دونه نوی مسعود بارزانی یقون که دبان زلنا و دوی کوری مسلولی ده من اگر او خلاب یانم نکر با استامیش و چی رئیس عشیری تکان لیره همون چی تکم لو دکر ولا تخسیریان نکر دید بس همون چی تکم لو دکر بگشتی که اکنر پشیمانی لوی که اوشتانه کرو لرابر دو اگر شتی که غلطه کرده بلو ما ملانه زور زورش پشیمان زور آها بس انسان کر لقه بی آغی پی و نسانه تو انسای خوی زور باش بس من براسی یک پرسایم نبیر چو اگر درفت به لیوکم در باری کشکی خود زور احتیادی ممنون زور احتیادی سپاس کم کاک ئەما قسەی ڕەنگە پارتەکانیش بێت قسەی خەڵکە لە کۆمێت منە قسانم دیوەەوە لە ژێر ئەو ڤیددیوی کە بڵاوبووتەوە ئەو ترێت تۆ جارێکیان لە دهۆک یەک ڕزا ئۆتۆمبیلی گران بەها بەناوی مەکتەب سەرۆکەوە بردووتان ئێساس بۆم بۆ مەسعود بەرزانیتە تۆ پاسەوانی ئێوی تو و نازام لەوێ شەکی تەلەمانە شتیوابوونی هێ بڕاستی والله انسان كمان قلت دبي رازقوب من لقيت له دبي رازقوب زال كان قانيم ذكر زور محتاج يباري بوم لا شريكي عبد الكريم إلى هوليري دهو كقال لجيان مسيرة من دهو كنا كري ليك شخص مكري ناري أنورة حس كأرسل تلفون كتدن لي برس بري عقد شو أي كدي لدهو تي كبرى قلنا حيدر بو شريكي حيدر نمرة حيدر نو مهم شركه بله هولي ري انا وكم لبيرتو دو سيارم لكري ايه او كابرا هل ديغو بارم بدي باري يكم ده ايه باري يشي دو سطح حفتا وبين زورا قيل لك نمان ايه عقيد زميل هبو لأخ ايش برادر يبو سيارة شي بقيج دابو عقيد زميلي شو شكايتي كرت لأسايش قوتي او بناوي اجانسي اسايش يريم بمقدمي او دو يونا وشي لمن كريا واحد لواحد دي بيان ايه لسرق سيخو ممسارك وشش مانق لسيحو كمو آخر دیگه راسته که چون که زن درکانش هر وقت و که تو به حساب کلاواتی کلاواتی کردو شتی چی وات کردو لسری جی رو بیدی لان پارتی یه بخوای کلاوات رو جب ده اگر من کلاواتی بکنم به سانی مه اولی ردیم میرم نه خده براسی او خواه توش تو خود تانی پیانی که چیو کارو کردو کاری که خوش سال پشی من تبه من سارک و حف منگو شازدار رو بودانیشت بوم سارک و شش منجی حکم دم حکومت منگو شازدار رو شمقردار بوا راسات مدره
زانی بەربوونەکەی تۆ لە زیندان فەرمی یاری چۆن بڵێن حەقی خۆ تەواو کردو کێشەی یاساوی نەما حەقی خۆم تەواو کردیەوە نا والله ئەمن گاز کرام بمە ئامر فەوجی فیدایی بارزانی نەمکرد ئەمن یەکەم برینداری شەڕی داحشم وتو چ باسە کەی لۆم ئەمن ئێستا ئەو هەموو ڕەیس عەشیرەتانە و هەمووانە تەلەفۆن لۆم نەکەن ئاغە چت دەوێ لە دنیای بالوت بکەم لۆ نمونە ئێستا تۆ لەسەر خەت بووی ئەو کابرایە لە ژیانم نم مووسی لە مندای و بزر بوو ئەندامەشی مەسئولی ئیدارەی پاراستنکو و خوێنکردنەکە و بەهاوەکرا کە زەلامی خۆیان بوو لە هەموویان شخص هەموو کەس کەسار تۆ هەموو ئەوانەمان بەیەک و بواسکەیان بەس کەیسی زەردەش باسەکەی خورا تۆ کارا من کێشی زەردەش خۆ تۆ باسە کردیشت بۆ ئەوانە داتوو ئەخر دەی بەبازێ مانی یاڕەبی هەموو ڕۆژێ دەخوزی دایچی هیچوە دەکەم ماوان لەوە گەوان کەتینە لەوە دەخەشێن زۆر باش ئێستا ئێمە تێگەیشتین لە بەڕێستان مۆڵەتان پێدەین چەند چنێک مۆڵەت بەیەوە بینانی چەند ڕۆژ پۆستین پێویستە کات چەندێک چاوەڕێ بین چەند ڕۆژ باوەشتێ مسیبیان بەخۆ دەستمە دەستگایەوە من لە دەستگای ئێشتا چزمان من دەستگای دەبکات عارف مەسەلەی ئەوەی هی بەیە حەزەکەم یەخینی ئەو کوڕەی بزر نەبی ڕاستە من پارەی وەرەگرم بەسە من شتێکی ئاشکرایان لۆ دەکەم شتێکی ئاشکرایان لۆ دەکەم رازینە یان نەرازینە ئەگەر گوتیان تاسیر لە ماکە دەرێم کاگە سوری هاڵە ئەگەر گوتیان بڕۆ بیکە دەرێم کاگەوە ئەوە بینە بە هەنگی لە ناوەندی سلێمانیەکەوە لایف بلۆک بکەم ئەها یعنی سەر ئێمە چاوەڕێکین تا تۆ پرس بە یەکێتی دەستگای زانیاری یەک شتی بێ یەکێتی نیشتیمانی کوردستان ناکەم ێزار دەستگای ئەمن دەستگای محدود ناکەم چێ دەستگایە چونکە ئەمن لە بن دەسەڵاتی وانم پیاوی وانم ئێستا ئەمن هیچ شتێکی سەر بەخۆ ناکەم تا جوابی وەرنەگرم زۆر چاکە کاتێ ئێمە چاوەڕێکین تا جەنابتان چکاتێک جواب وەرە گرین و ئەوان ئەگەر راازی بن و کاتە قسە بۆ ئێمە بکە و ئێمەشدان کە ڤیدۆکە و بڵاوەکەین ئەو دیتر لەوە زیاتر چیە بێت ئەگەر پێمان بڵێ مشکیلە گەورەکانی تۆ چی و چی بوون مەعمەلی تۆ چی بووە بۆ بۆی خەڵکیش بزانێت چەندێک قەرزار بوویت لەسەر قەرز گیراوی تا ئێستا کی لەگەڵ چیا مامەڵەت هەبووە واللهی ئەمن معاملەم دەکە زۆر خەرچی هەبووە خەرچی پیاو هەبووە هەر ئەسلەن بەخۆی شەرم بۆ هاتیتە ژۆرێ گۆتی کاکەوە هنجەتە بە توی دەگرن والله ئەمە ئێستاش پارەت بوێت و مەدام کوڕی سەداغی و بنەمارەی ئەمە ئێستاش پارەت دەدەین زۆر باشە ئەو کاسپیانەی کە تۆ ئەتکرد تۆ ئەڵێ من بەی شێوەیە پەیوەندی بە پارتیوە هەر نەبووە چۆن پێشتر واو بێمەوت چی ئیشێک تێکرد ئەوەسم ئیشەکانی تۆ چی بوون ئایا مامەڵەکانی تۆ چی بوون بێبدەبرات ئیشێ من ئەمە گوندەکانمان لێ سەرهەندرا لە ساردای و لەو جیانە وەلەو ئەمن لە ژیانم نە لە ساردایە جیایمە و نە لە ساردایش بوویمان چونکە ئینسان دەبی واقعی بی چونکە تۆ ئێستا پرسیار لە کەسێکی بکەی برێ هونەر یەک ڕۆژ سارداوی چۆیتە سارداوی بەرێ ئەمە چۆیمە سارداوی بەس یەک شەو لە سارداوی نەنووسیم ماریمە لە دیانە بوو لە هەموو ڕژێ و ڕێوە خۆی دەرکراین سەبر سەبر لاواز بووین لاواز بووین لاواز بووین زعیف بووین مەجبور بووین ئاخری تووشی ئەو مەشاکلە و ئەو قەرزاریش بووین لەبەر ئەوەی ئەمە بە ئاگاتی هی بووین نین دەزانی کەسێک بێتە ماریمە ڕێزی لێ نەگرین یان میوانداری نەکەین مەجبور بووین قەتانمانە تا تووشی ئەو وەزانم ئەو ترێوە کاری چونە ناو یەکێتی تۆ بۆ ئەوەیە کە چۆن بڵێن شتێکی دەستکەوێت ناو یەکێتی یا ناو پارتیا ئیمال کراوی گرنگی و پێنەدراوە ئەوە لەسەر قەرزاری ڕاستکردووە ئەم قسانە تا چنێک ڕاستبامن ڕوونکردنەوە چی بدەمە چوو فەرم ئەمەن لە ژیان سی خۆم ژیایمە زۆر باش یەکێتی ئەگەر هەر شتێکم لۆ بکە یان هەر شتێکم لۆ نەکە ئەمن بەخین و بە بیر و باوەڕی خۆی ئازاد بوویمە یەکێتی ئەمن ئەوە 30 ساڵە لە هەولێری دەسوڕێم دەتوانی لە خۆت لە هەولێری پرسیار کەی هەرچی سەیارەی ئاخر مودیرە لە کنە من بووە ئەگەر ڕۆژە قەرزاری کەسێکی بووم یانی قابیلە من پیاوتر تێیدا نەبوو برێکاکەکە ئەوەرە خواری سەیارەی بەجێ بێرێ لە باتی قەرزی لۆ من ئێمە ئەو وێنانیشمانایە کە تۆ ئۆتۆمبیلی گرانبەهات پێیە لەگەڵ ڕەقەمی زۆر جوان و دەگمەنە ڕەقەمی ئۆتۆمبیلە لەم ژمارە ئەمن مستەمسەکەشکە دەدەمە جەناب تەماشای ڤیدیۆیەکانی منکە و تەماشای تەسویرەکان میشمیکە لەناو ئینستاگرامی ئەگەر ڕۆژێک هەتا نیوەڕانی زەرکەکم دەبەدا بوو بی ئەزانین دیمە سەرنجی ئەوشمان داوە کە ئانی زۆر دەوڵەمانانە دەرەکەون لە وێنەکانی ڕابردوو ئێستا هێشتانە ئێمە ئەزانین کاک و نەر بابینە سەر ئەسلی مەوزوعەکە چونکە ئەمە پێشەکیەک بوو بۆی خەڵک بەرچاوڕوون بێ نەزان با بۆی بزانن کە تۆ چیت هونەر چێە ئەم قسانەیەەکە پێشەکیەکی دەربارە بزان دەربارەی خۆت و بنامانەکە شتێکی زۆر باشە بێ ئێستا بابین لەسەر خودی خۆت قسە بکەین
کاکونەر تۆ لە یەکەم پەیوەندیە بە ئێمە تووت، تۆ بە ئێمەت ڕاگەیان کە من مامەڵەی ئەلماسم کرۆ لەگەڵ ئافرەتێکی عێراق لە هەولێر، ئەڵە نەبوومتە ١٢٠ دەفتەر قەرزار بووم لەسەری، ئەنی پارەی ئەوش نەکەوتوتە لای من، نەمداوەتەوە، نەمتوانیوە بیدەمەوە. هەر چۆنێک بێ ئیتر چۆن بڵین لەسەرەوە سکاڵا لەسەر تۆمار کراوە و بنەماڵی بەرزانی تەداخولیان کردو و دواتر نەچیروان بەرزانی ئەوان زانیوانە وتیانە تۆی شێشەونیە بڕۆ، دواتر هەم دیسانەوەی سی بەرزانی و مەسرور ئەم کێشانە لە سۆی تۆ گەورە کردوەوە. ئەتوانی دەرباری ئەمە قسەمان بۆ پێچکە پێم وایە ئەمە هۆکارێکی گرتنەکەی تۆ بوو. ئەتوانی بە بەوەردی بۆمە باسکەی؟ جاوزنا سكالا لا سمن درس نوسي سكالا لا نوسي بو سكالا بعلاقات بو مقابل او سكالا بخود دزاني انسان دبي بسلو بو قصابك دات واني راس اخو اگر من دجمني باسي بو مگر مستمسك كمبيني بينات بانا مف دوكم تومت باركم بس امن تم اربام لو با 24 روزي ازاد كرام باركش ندا حتاش نجينا كش صوتا ببرد دنیا براوتی من لگل او جنان عزام چیم کردو؟ درم تاوان بار بم یان پاری او جنم خوار بی لو حکمت دم نیوار نگرس و لو به 23 روز آزادی کردم بعد به کفالت آزاد کردی یا هر دادور آزادی کردی؟ نا بخوای نا واللهی نا تعاود نا کفالت نا هیس بس هره چی با 445 چی تلفون گاز کرم با 445 کش بر بم زور باشه ئەگەر بۆ من باسکی سەرەتای ناسینی تو ئەو ژنەت چۆن ئەو ژنەت ناسی چۆن ئەم بازرگانیان ڕوویدا، ئایا تۆ پێت وانییە ژنە سەر بە پارتی بێ؟ کاکە تو جێب دەبرات ئەو ژنە هیچ پەیوەندی بە مەوزوع ئێمەوە نیە. من باسی بنەماری بارزانانی کوشتنی خۆت بۆ دەکەم. ئەخر دواتی دینە سەر و بابەتە ناکرێ، ئێمە بە وردی قسەیەکەۆنمونە ئەمە قەرزاری حەکەومەکەی مە من دەتوانم لۆ تۆ بژمێرم فران و فران و فران یان قیان دەوری مندی ئاخیر جەرەزە دەورە مندم مە من دەتوانم بێم بەرێمە تو کو دەورە مند ئەخر تۆ ئێمە پێشتر قسەمان کردووە وتی لەسەر ئەو ژنە منیان بانگ کردووە بنەماڵی بەرزانی و کۆیسی بەرزانی لە ئاسایشی هەولێر بووم غورفەتی خاسیان دامێ و دوایش ئازاد کرام لە ژۆرێش نەبوو. باشە بۆچی تۆیان گرت لە بەرەوەی پارەکەی بەیتەوە یان هۆکاری گرتنەکەەوە بەجاری کراوی وەڵاهی وابزانم برای ئەو ژنەی مدیر مکتبی نوری مالی چی بود؟ نوری مالی چی شواب زنم او روزه به نیتیروانی بود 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 کسی که و هایه پیدرین هنه راگه دگه او جنه برای مدیر مکتبه که یعنی خوشی مدیر مکتبه که معامله کرد بگر گاسی که بگری الازی لیب که بلا که گاسی کردم تفاصیل کم لو باز کرد انسان دبی اندک احترامی تی بیری تو اندک سلوبه بکار نینی و شی سوب بکار نینی تو کامو توبم کدیا یەکسەر گاسی کردم و کەفاالەتی یان لۆ کردم لەسەر کەفاالەتی کا یاری حوسێن کە ئینسانێکی بەڕێزە خۆشکە مەسوولی پارتی نەبا ڕیس عشرەتی سوسییان بە ئەمن وەکو سوسیاتی وەکو ڕیس عشرێت تەماشای دەکەم وەکو کەسێکی ئەندامی سەرکردایەتی و یان ئەوە تەماشای ناکەم چووکە عیلاقاتمان باو بەقیران هە بۆ دەگەی کوڕەکانی و برایەکانی و برادەرمون و کاگالی تەلەفۆنی کردوتی هونەر او طلب یان کردی هر وعد د دمه من خلاص کړم وعدي خوشي وخت پیوان ګیان د زی خلاص کړم زور باش لسر داوی او روشتي لسر داوی شهزاد کړای بله زور باش ای پارک دایو دوا تر کشي پارک ته قرآن 150 شم نه دا نه بخوای خوارزم ایو خوارد پارکی اره بخوای وکړه زګینه گزوی خوارد باشه اما حقی تو نیه لکاتک حقی اوه تو معامله لګلا کردو حقی چه حقی او جنه تو الله بازرگاری مان کردو سوالك لي دكم ساعتي تو ساعتي تو بدفتر اتشي بي وايا زور باش بدفتر اتشي بي اتو بشاش دفتري بدا يمن اتو لباتي امن اتو امن زوزكي امن اتو زوزنا كم باش تبي نا اخر اما تو معاملات كرو لقل اما تو باشوي كي اي معاملة دا قلت يا بابا امن راسا كي معاملة دا قلت شنك باركة شنك بو باركة تو خوار دو كوني خلق خلق جيب دي خلق طماحي دوي دابو كذا قمن تي كربي لمعاملي اوان ني عند زاني اوي بكي تدرسي من في العون نشوبري نايدمو اما صراحة من الدنيا اها تيقين واتا تو كسي بوي شون بلين لو معاملة قورانا كرلوتا لقل هر كسي كا دواتر ارشانيك باري لاي تو بوبين نو داوتاو بس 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 زبط عافية باش اما ناواني چی کا کنر اما ناواني والله اوه ناواني هم جيب دبرا يخود اتو اگر سشتا چی تو ارساد زارش کس بيت داريم دفتر اچی بكا اتو امن بخشم بزاني با پینز دفتری بده امن حقیوة تپارت بده بي
ئەوان پەیوەندی بە تۆیە تۆ خۆ مامەڵەیەکی من ڕەنگە بۆ جۆرە مامەڵە نەکەم ئینسان ناخر نامە بسم ئەو کاری بوو مرۆڤ تا مرۆڤ فەرقەکە ئەمە قەت شتی وا ناکەم زۆر باش آخر دی تۆڵی داوایان لە نورمالیشی داوای کردووە دەستی وەردام کانی ای باشە ژنەکەش کاتی لە تۆ نەکرد تۆ با لە حکومەتی هەرێمی کوردستان زانی تۆ چەکی ساختە و پێداوە چەکی ساختە نا چەکی بێڕەسیتم داوە ئەمە لەگەڵ سەختەم دەگە کردبا هەر لەو ڕۆژەی وەس چەکشم نادایێ ئاخیر وەس بە پارێز چەکم دایێ تێگەم ئەی باشە دوای مۆزوع داخرا بە تاوەتی ژنەکە پەیوەندی پێوە نەکردی بلێ و پارەم بۆ بنێرەوە ژنەکە دەیزانی ئەوەی وەریگرتیە بە زیادەوە وەریگرتی ئەوەی لە کنەمنمایە هەمووی فاییس بووە واتا مامەڵکەیەوە زۆر گەورە بۆ لەو پاری کە تۆ بردووت ئەو سە بیست دەفتەر دۆلار واتا مامەڵێکی زۆر گەورەتان کرد و ئەتوانیت ئاشکرایکەی مامەڵەکەتان چێنێک گەورە بوو چەند ملیۆن دلار بوو بە قورآن ئەمن برێمە چەند ملیۆن دلار بوو ئێستا لەوانێ خەرێک بڕواش نەکەوت یان خەرێک لێم بڕوانەکەوت یان فلێن وڵای ئێستا نەگەیشت بوو ئاستەی بەس مامەڵێکی زۆر گەورە بوو باشم ئەم بازرگانی چۆن چۆنیتان کرد ئەم ئالماسەتان لەکوێ ناتۆتی هێنا بازرگانی چ ئێستا لەنا هەولێری منداێکی ئەو هەڵێتە خوارێ هێ ناوی لە خۆنایە شێخ دێتە خوارێ بەزانتە دۆلاری وێ بابە زانی لە کورسان زۆشتی واکرێ بەس بۆی خەڵ تێبگاکەوە کارەکان چین دەستی خۆش بکە ڕوونکردنەوە شتێکی باشە هۆکارەکان ئەزانی چیە چیە کاکونە پێرپێڕانەیە ئەو پێڕی وەیە ئەو پێڕی وەیە ئەو شێخ قورانە ئەوە شێخ قورانە ئەوە شێخ قورانە بەلوعای بکۆ بیست شێخ دێتە خوارێ ئەو شێخە پشتێ وەیە ئەو شێخە پشتێ وەیە بوویتە مافیایەتی بڕوا کە ویلایەتی تکساس ئۆژینا هەولێرێ باشە ئەمە ئەتایرە تێگەیشتیێ ناتوانم ئێستا زەمی هەولێرێ بکەم و هەولێریەکە تۆمەتبارکەم ئەمن خەرچی هەولێرێ چیها لە هەمووان کەسکەترە لەسەر چاوی خۆی دانێم چونکە لە هەولێرە نووسیمە و ڕێزیان لێگرتیمە لە هەر زیەکی سوبان مەزوڕێ بن گوت با من فرانکەسم پارەسم پێێنە بە هەرچیان گوتبان جایان دامێ خەرچی هەولێرە قەومەکی پیا بەسەبکەتینە بە دەستی حکوومەتەشی ئەو هادەیان چاوسێنی زۆر باشە کا کوونەر کۆتا پرسە لەسەر بابەتی ئەو ژنەکەین و ئەڕۆنی سەر بابەتێکی دیکە تۆ پێشتر بێمە کە خسەمان کرد بێمە توت دوای ئەوە 4 ساڵ منیان گردانی وی سیوان وازیان نەهێنە لەسەر و پارە دوای 4 ساڵ من زیرم ئەخر دەی تۆ ڕوونکردنی باشی پێ نەداینەوە کات بۆ ئێمە واتێگەیشت لەسەر ئەو پارەی نەبوو لەسەر ئەو پارەی پێنجریشیان کردم چۆن مماری خۆ ئەها زۆر باشە دوای ئەوەی کە ساڵی چەند بکرد خوا ببوورە ئەو بازرگانی ڕوویدا ئەو پارە ڕوویدا 2013 زۆر باشە فەرموو 2014 مامەلەکم هەبوو دەگە زێڕنگەرێکی بەناوی لقمان عزیز زێڕنگر ڤیدیۆەکانشم ئێستا هەمووی دەکەم زۆر ئەتوانین بۆ ما بنێری ناوەڵا ناتوانمیدیانە ئێستا ئەو ڤیدیوانە ئێستا هەردەبی لە لای خۆم احتیفاز بکرێن چونکە ڕۆژێک دادە ئیشم پێ دەبی زۆر باشەکە گرنگ قسەکانی توێ فەرمی وڵای ئەمن دەگەڵ زێڕنگەری مەحامەلەم کرد وتم کاکە حارو مەسەری منە ئەو زێڕنگەری ئەو هەیە ئەو زێڕنگرە پارەی کەسەکنە من پارەکەم نەدایە من ئیسانی سەراحەم پارەکەم نەدایە کاکە 50 شێخ و مەلایکەتی لێ پیابوو شێخفران هاتە سەخەت شێخفران هاتە سەخەت شێخفران هاتە سەخەت ئاخیری ئەو زێڕنگرە 23 دەفتەری دانە شەعبان شەعبانی شەعبان شەعبان کە دەکاتە سکرتێری مەسروری زۆر باش 43 دەفتەری پێدا پێیدا ئەمنی گرتم ئەها بۆ چنێک تۆ بەیەک دەخەبا خەڵ تێبگە لەگەڵ نیشە چنێک پارەی ئەو ئەو زەڕنگەرە کەوتە لای تۆ ئەین چەند دەفتەر بوو وا ئەو نە پارەیدا تۆ بگرن پارەکەی ئەو زێڕنگرەی هەندێک مەعاملەی حەز و مەرزمان پێکەوە هەبوو پارەی هیچکە بەخۆی 12 دەفتەر بوو هەیە بەس مەعاملەکانمان هی حەز و هی ئەوە یانی هی ئەوەی تەقریبەن 184 دەفتەر بوو ها 184 دەفتەری ئەو کابرا و بردووە لە بەرامبەر ئاویش 43 دەفتەری داوە لای تۆ ئەخر تۆ هانی جارە لێی خواردووە بردووە فەرق
هي دقل لا ام بي اگر اتو بو بي شريكم لدنيا قلت من عرض شي لفرنجي كبكرا هي عرض كو شي خو در نشو يعني او در نشو ولا كابل نه نه ببوره ببوره چکا تو پیشتره نشته دود اماجات کرو تو خواردوم یعنی تاو بردومه بوی امش پارم لینه خواردیه خواردیه سشی من معاملم دکه کجا که که خواردیه پارم لینه خواردیه ساو پارانه چی لیه تو او ملکو او پارانی که او زرنگره داته و یعن هر لای توی استش معاملات نه نه من او زرنگره من او زرنگره پی کاتینه من یه دفتره چی بکنه آها پی کاتین صلح تان کردو لسه رو بابت سلوسیه دفتری دار با چی بزبد و اوی تو بگریت؟ بشعبان شعبان سالي جاتو يقول كبريه زيبانيه وساقطه تيجي او اسا سكرتيري مسؤول بارزانيه او اي كرديتي همو تشتي خو اي دلالي خوتي زورتا ما وقت بشي صدري كرد ما وقت بشي صدري كرد سزنشي كرد او اندل از مي دابوه زور بينا سوينه او زور باشا ام چلوسي دفتري دابو كابرا عالا سر ام پارا تو جي رايت يعني تو سزن كراي اجي من اجي قاسيان كرزم چه باین کردی؟ پاراستم بو یار یان بم بنا محکمای زور چاک میستیان بد بنوی دادگاییت کن دواتر چی رویده؟ نه نه امن یان نکرزو من در روز ماری مخافظی بوم دوائی گوتیان بچین آسایی شو دیری ایت شما آسایی شو دیری دوائی گوتیان ایمون تک مزیر آسایی شو دیری بشراتم انتحارم کرد امن یان گواس ما آسایی شو گشتی آسایی شو گشتی غرفه چند لیم پرداو حتا خدمت یان کردی لاسای شو گشتی با کوردی بله خدمت یان کردی تولی غرفه کندام لی پالدامو معمولا چون بو بازو نه ولا خدمت یان نزامی خدمت یان نکردم لیم دترسان خرکه بجی کردم خرکه سزنه که همو بیزار بو 1400 سزنه بو لیم دترسان او خرکه بجی امکن به بیت مظاهره بجیم امکن به بیت مظاهره غرفه چی خاص یان دامی او یان کاجاتو لیره بو هندگی ساعتی خوش یان گرفته بو او یان دگه او زاتانه بو آها زور چاک واتا وز ای تو تایبت بوله گزین دانه کانی تره زور چاک چه نکلی به بود یعنی با دیاری کرایی با روش با سال با من خدا من او تاریخ خانم من او تاریخ خانم مو بینیم اقلا چه نکلی بود یعنی چند بانگ بود چند روش بود اقلام 2018 گاز کرم من یشش 2022 بر بوم من 15 سال رمضان زور اکا دکا واتا چوار سال زیاد رکا بیمای حالا نبود نه سؤال ملکرانه جواب شما بود. هر چون راجی را بود. دادگاهی نکره حکم دری بلند. هر سی دمان دو جای بود. بابا تو حزه برای گوره اما نشین. برای گوره نزم چیه. اللهی من یک برای گوره بود. نهی تحسین دو امری خواهی کرد. رنگ ما بس که هم بسی برزانی بیه. برای گوره هر بود بکار دین نوا. ایلو برای گوره که تکری تو لدائی کتنه بیره بابش نبی پی بری برای گوره بخوتی بکی برای گوره نه خیر اوان بو ممسیان اوانی برای گوره هر بو بکر گر چنه برای گوره لائم وقتای که خرابی گوانه پی داریم برای گوره همو یان کوئی لنا نه تیگه ممس مو بو ممسیان او بو تو باش اما دوای اوی که دزگیر کرای دست بسر کرای دواتر بر بوید چنه دوای بر بونه تاتی با سلیمان با چی هاتی با سلیمان من پیم گوتی گوتم خستم دکست ویسی با انده خزمی مای نیزی کلوی گوتی بو گوت بی او کرانا بی بشی لبر اوی مترسیه ما بسی بو مترسی بو ناوچه زرد یعنی بو ناوچه نه مترسی لسه خویا لحولیر هاتی بو سلیمانی یعنی چون واولی هر دشو پیشی جب دبراد دشو پیشی او موضوعی او حاکمه او شرر رو بده کلا پیش ماری مروی ده امن ل كواترو هي لهوليري لكواترو هات مدري تاكسيك لسزادي راه استابو اي تماشيم كي قلت لهم لبش سياره من زكرتيا قلت لك كاو لاي دابا سياره كي لابل لا فرحه كي هات مدري تماشيم كي سياره كي لسري فرعي راه استايا كسايب سياره من كل زبان زيك نادري او يدي كاش كلاشكو في نادري امن لو وان زيرك تربوم سياره تي بريم راه استام سلاحيكم هنا دري لخويا راني دي تدخل من دن سواري سياره بو روحت يعني تقرر دابا انا هات مماري بخزان من قدوة مكاكا عمان ما ترسيم امن دا كجريب شون دا كجريب وتمحارو موسعي من هاو شو او هابو امن حاضرياتي خون كردبو اگر دو حاكمي عن الابا يعني عن دابا امن كلا سزني هات مدري لناو سزنيش هوا همو دنيا شاهده لناو سزنيش دما بولا ودر كي بس مدري امن يكيتي ما ويكيتي الاجتماعي كردستان لا سزنيش وات بوت يعني وتي من ابن بيكيتي زور چاك دعاي اوي اما بالضبط كي رويدا امرو دابا ام هولدان با کشنی تو کباسی که؟ من بکو 20 روش پاشی بر بودم که چنی چنه که؟ 2022 ما بست؟ 2022 من 15 سر بر بودم من بکو 20 روش بی خسره
ئەها تێگەن تێگەن کەواتە تێگەن چ کاتێک بوو دوایەوە هاتم بۆ سلێمانی بەیەک جار دوای هاتم هاتم پەیوەندیم بە ڕێزەکانی یەکێتی نیشتمانی کوردستان وەکەر ئەو زێوڕەیاندامێ و زۆر قەزرشیان گرتم گوتم کاکە هەر مۆزوعی منی بەیە لەوانێ ئێستاش مەشاکلم دەگا بازێک معامەلەتیەکان مابی بە زۆر ئینسانی محتەرەم من زۆر ئینسانی پیاوانەنە ئێستاش تەکلیفیان لێ بکەم برێم 4 سەیارە 5 سەیارە یکم لوبنێرن لۆم دەنێرن زۆر چاکە چێ پێشوازی لێ کردی لەوێ چکە هەندێک وێنت بڵاو بۆ تۆ خۆت بڵاو کرۆتەوە لەگەڵ وەها پاڵەمجۆیی و هەندێک فەرماندەی دژە تیرۆرە ئەمە چۆن بوو تەماشە براتکە هەموو مەسئولەکانی یەکێتی لۆ من ئەوەی سەر بە بابێ سالەبانی وەبی و ئەوەی بە سەر بە حزبی یەکێتی وەبی هەموویان لۆ منەوە چی یەکن کاگوهاب ئینسانێکی زۆر بەڕێزدا خەرک لە دنیای غەڵەتی تێگەیشتیە خەرک پارسی ناوی زۆر نەشرین کردیە کاکە ئەو کوڕە فەقیرە پێگەیشتیە بڕۆ تەماشەیکە بڕۆ دەگەی دانیشە بڕۆ هەرسانی دانیشی دەکە ناسی نەزانی چۆن پێشیشت کەدەیناسن دەمەوێت بزانن چێیە کووە ئەوانە لەسەی باسیەکەن باب بۆ نییەسیابرای تیرۆری زەوی بگیرێ پاک کرێتەوە ئەگەر پاک نەکرێتەوە ڕوبەڕووی بیتەوە مەجبورە کابرا دەستی خۆی لێ دەوەشی مەقسەدمانەوە بوو کە وەها بەڵەب جەی چکە بەرپرسی دژە تیرۆرە خۆتۆ ئەندامێکی دژە تیرۆری پارتی نەبووی تا ئەو پێشوازی لێ بکە مەبەستمانم پەیوەندی چۆن دروست بوو ئەو دێ پێشوازی لە تۆ کە بۆی خەڵک بۆی ڕوون بێتەوە پێی سەیر نەبێت ئەو پێشوازی لە من نەکرد ئەو ئینسانیەتی دەگەم من کرد ئینسانیەتی دەگەم من بەکار هینە چۆن ئینسانیەتی لەگەڵا کردی بۆ لێگەڵ تا چۆن ئینسانیەت تۆ پەیوەندیت پێوە کرد بەڕێ ئەمن پەیوەندیم پێوە کرد گوتم کاکە تو بەرپرسی دژە تیرۆری ئەمن تیرۆر دەکرێم حەزەکەم هاوکاریم بکەی لەبەر ئەوەی مەترسی ئەو حالەسە ژیانم بێت لە هەولێر پێت وتیا لە سلێمان نە لە بالیسان زۆر چاکە ئەویش یارمەتی دای هاو بەدەمتەوە ئەوش گوتی کاکە ئەتوو بنەمارێکی گەورەی برازای سەعید ئەسحەداغی شێتنی ئەگەر لە هەولێرش کەسێک غەدری لێ بکرێ و بتوانین ئەمە یارمەتی بدەین یارمەتی دەدەین بە چاوان ینی یارمەتی باش دای چ یارمەتیەکان چی بووانی تۆ پارەستی تیانی وەکوی یارمەتی نەکرین ینی ئێستا داڵدەراون لە سلێمانی بۆ ئەوسلێمانی خانیمانیمان خانیمانیمان ئەمە ئاوارە بووین و من بەخۆ بە جەماعەتی خۆ بە مهار و عادلی خۆ هاتمە دەرێ لە هەولێرێ کە هاتمە دەرێ مارەکەم بەزێشت و هیچم نەبوو زۆر چاکە بۆ قسەی تۆ لە یەکەی وا هەڵەبجەی لە سلێمانی خان و ماڵیشی پێداویت بۆی بمێنیتەوە پارێزراوە بمنی دابی؟ بۆ قەدانی تاتیا بیت نا بەخۆم بەخۆ خانیان یعنی حزب حزبی یەکێتی نیشتیمان ماری فەقیر و هەژارە حزبی یەکێتی نیشتیمان خانی رو گرتم هاوکاری کردم گوتی ئەتوو میوانی یەکێتی لاینسا تۆ میوانی ئەوانی لەوێ بەریا من میوانی ئەوانم و یەکێتیشم زۆر چاکەی سا تۆ بیت یەکێتی باشە لە سلێمانی هەست بە چیەکی هەستەکەی پارێزراوی لەوێ زۆر باش هیچ کەسێک لەو کاتۆ ڕۆشتی ڕەشەی لێ نەکردووی لە بنەماڵی بەرزانی لە خۆت لە بەناڕاستەوە خۆ بێ لە بنەماڵەکە چیان کێ وتێتی سیداد بارزانی مامی نیگاز کرد فەرهاد کە دەکاتە ئەندامی لق بەرپرسی کۆمیسیۆنی باڵایە مامی نیگاز کرد ئامۆزایەک میگاز کرد ئامۆزایەکی میگاز کرد برازایەکی میشی گاز کرد بۆتی لەنا ئەو بنەمارەی دەبی هەموو کەسێک هەوڵ بدە هونەری بینەوە بۆچی تۆ بێنەوە بۆی بوو کوژنیا بۆی نەبی بە یەکێتی وازە یەکێتی بێن یان دەتکوژن یان دەتڕێنن یان دەتفڕێنن بەخۆی ئەو تەبیعاتە چیان هەیە